تا ئێستا لە هەرێمی کوردستان سەر ڕایبوونی ئەو گەندەڵیە زۆر و ئاشکرایی کە دەکرێت، بەڵام هیچ وەزیر و کاربەدەست و بەرپرسێک نەدراوە بەدادگا و متمانەی لێ نەسەندراوەتەوە. شۆڕبوونەوەی گەندەڵی لە هەرەمی دەسەڵاتەوەیە بۆ خوارەوە. ئەو بانگەشە و نمایشی چاکسازیانەشی لە شارەکان بەدی دەکرێن. هیچ نییە جگە لە جۆرێک وەرگرتنەوە و گواستنەوەی گەندەڵی لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە. ئەوەی کە لەم ڕێوە کرێت چاکسازی تیا بکرێت دو سێشتە. یەکەمیانە بێ هەیکلە و تەواوی پەیکەری حکوومەت دەستکاری بکرێت، هەتا بەم شێوە فراوان و گەورەیە بێ ڕێخۆشکەرێکی گەورەیە بۆ گەندەڵی. دووهەمیانەوەی کە پێڵێن دەستەی نەزاها خۆیان گەرداوەکاری گشتی بەهێز و ئەکتیڤ بێ، پێویستمان بەم دامەزراوانە نییە. من یەکێک لە سەرۆکی ئەو دەستگانە لە سەری بینینی سەرۆکی حکوومەتدا بۆ وتوێتی خوی وادارم ببینن. ئەوە بێ سەرۆکی پلەی وەزیر بێ دەسەڵاتەکانی وا بێ، سەرۆکی دەستگای نەزاها ڕێز و حرمەتمان بۆ هەر کەسێکە، ئەبێ پلەکەی وەکو دەسەڵاتێک وا بێ، موازی بێ لەگەڵ هاوشان بێ لەگەڵ ئەوەی کە پێڵێن سەرۆکی حکوومەت وای یەکێکیش بێ لە عائلەی خۆیان. ئەمە ڕاستیەکەیەتی. بەم شێوە بەهێزە بێتوانێت ئەکتیڤ بێ و ڕۆڵی خۆی ببینێ. جینا بەم شێوەیە بێمە هیچ ئایندەیەکی ڕۆشنمان نییە. ئەو دامەزراوانەش کە کاری بە دۆداچوون دەکەن بۆ نەهێشتنی گەندەڵی پەراوێزخراون و دەسەڵاتیان نییە. پەرلەمانی کوردستانیش بەکاردەهێنرێت بۆ ڕووپۆشکردنی گەندەڵی و بە بەکارهێنانی ڕێژەی زۆرینە ئەوەی بیانەوێت دەیکەن. گەندەڵی تەبەن لە هەموو دنیا هەیە، بەڵام لە هەرێمی کوردستانە ناتوانین بڵێن گەندەڵی نیە. گەندەڵی هەیە، بەڵام ئەوەی کە کێشەیە ئیرادەی حەقیقی من نابینم بۆ بەگژاچوونەوەی گەندەڵی. ئەو مؤسەساتانی کە تایبەتن بە بەگژاچوونەوەی گەندەڵی کۆمەڵێک مؤسەسەی دیارن، بەڵام بەداخەوە ئەو مؤسەساتانە پەراوێز خراون. لەوانە مؤسەسەی داواکاری گشتی، دەستەی نەزاها، چاودێری دارایی، ئەمانە بەڕاستی ئەبێت تەفعیل بکرێن. لە هەمووشی خراپتر بەڕاستی مەسەلەن لایەنی دەسەڵاتی تەشریعی کە پەرلەمانە، پەرلەمان مەفروزە یەکێک لە مەهامەکانی ئەوەیە کاتێک مراقبەی ئیشوکارەکانی حکوومەت بکات لە هەر کاتێک لە هەر وزارەتێکی دیاریکراوە بینرا بە بەڵگە گەندەڵی هەیە، مەفروزە ئەو وەزیرەبانکە لە ڕووی ئیداری و مساعلیکە تەنانەت بگاتە حەدی ئەوەی کە سەحبی سەقەی لێ بکات کە متمانەی لێ وەرگرێتەوە. بەڵام بەداخەوە نە پەرلەمان لە ماوەی ڕابردوە توانێتی ئەو ئەرکە ببینێ لەبەر ئەو مۆزوعە حیزبایەتی و لەبەرەوەی بابەتی زۆرینە و کەمینی ناوی پەرلەمان، چونکە بتوێن نەتوێ هەر وەزیر لە هەرێمی کوردستان گرفتی یاسا نییە، بەڵکو دامەزراوە یاساییەکان پشتگوێ خراون و دەزوەردانی حیزبی زۆر دەکرێت. ئەوانەشی کە گەندەڵی دەکەن ئەو دامەزراوە یاسایانە نەیانتوانیوە لێپێچینەوەیان لەگەڵدا بکەن. هەموو ئەمانە بوونەتە هۆی کەڵەکەبوونی داهات و سەرمایەی هەرێم لە دەستی بەرپرسانی حوکمڕان و حیزبە دەسەڵاتدارەکان و خەڵکیش سادەترین مافەکانیان پێڕەوە نابیندرێت. ڕامیار عوسمان، کەناڵی پێام، سلێمانی.